بەڵام ئەو قەدەری خوا ڕێککەوتو بووێ و بەشداری ئەم بەرنامەیە کرد. یاخود لە فەرمانی تدا لە فەرمی ئەی پەروەردگار یەکێکتیدا زۆر گوناهبارە. پێغەمبەری خوای گەورەڵامدا تۆ دەفەرمێ ئەمانە کۆمەڵێکن، ئەمانە تاقمێکن، ئەمانە دەستە و جەمعێکن. هەر کەسێک لەگەڵیان هاودەم بێ، هاونشین بێ، خوالەیان خۆش دەبێ و هیچ کەسێک لە سای هاوڕێتیانەوە بەدبەخت نابێ. سیرکە کەسێک ئەهلی ئەو خەیرەژ نییە، ئەهلی ئەم فەزڵە نییە، بەڵام بەهۆی هاوڕێتکردنی ئەم چاکانەوە، ئەم دەم و چاوە سیما نورانیانەوە، خوای گەورە ئەویش منەوەر دەکات بە نووری ئەوان. خوای گەورە لەوانیش خۆش دەبێ، ئەوانیش دەکات ئەهلی فەزڵ و هۆی فەزڵی ئەوانەوە. ئەمجا هەر بۆیش زانایان یشکی لەوانە ئیمامی قورتوبی لە تەفسیرەکەیدا دەفەرمێ سیرکەن سەگ بە تەبیعەت ئەو قابلیەتی نییە کە لە دوا پەیامی خوادا باز بکرێت کە قورئانە، بەڵام وەرە سەجێک بەهۆی ڕێزداربوونی و موشەڕەفبوونی بە هاوڕێتی ئەسحاب الکەهف. ئان خوای گەورەچۆن لە قورئاندا باسی کردوون دەفەرمی وە کەلبوهم باسطون ذراعەیه بالوەسید. ئان خوای گەورە باسی سەجێک دەکا بەس دەبەرێ هاوڕێی خەڵکێکی باش بووە، ئەم سەگەش بەهۆی ئەوانەوە ئامادە بۆ کۆمەڵگەیەک بەجێ بهێڵێ کە سەراسیمە خراپ بوون، سەراسیمەیان خراپ بووە، لەگەڵ ئەهلی خەیردا هاتووە، باقی هاو ئەجناسەکانی خۆیانی جێهێشتووە. ئەمجا یەکێکی تر لە بەرهەمەکانی کاریگەر بوونە بە هاوڕێ. پێغەمبەر دەفەرمی عەلەیهی سەڵات و سەلام المەرعو عەلی دینی خەلیلی فەلیەنظور ئەحەدکم مەن یوخالیل. ئەفەرمی هەر کامێک لە ئێوە متەئەثیر دەبێ، کاریگەر دەبێ بە هاوڕێکە یاخود لەسەر دینی هاوڕێکەتی، دێ هەر کامێک لە ئێوە ئەخلاقی هاوڕێکەتان، دینی هاوڕێکەتان هەڵبسەنگێنن داخۆ لە ئاستی ئەخلاقی و ئەفکاری و دینی و تەقوای تۆدایە، ئەگەر بەڵێ هاوڕێ بە لەگەڵی، ئەگەر نانە. ئەمجا بۆیە سوفیانی کوری عویەینە دەفەرمی ئەگەر سەرز بینی ئەمە بۆمان دەردەکەوێت کە هاوڕێی فیرعەون چێ بووە؟ هامان. هامان بەهۆی هاوڕێتی فیرعەونەوە چۆن خراپ دەرچوو؟ لەبەرێ وەزیری فیرعەون بوو. یا حەجاج یەزیدی کوری موسلیم هاوڕێی بووە، چۆن بەهۆی هاوڕێتی حەجاج و ئەویشیان تووشی ئەم خراپە بووە؟ یاخ بەڵام لەنێو موسڵمانان دا بڕوانن بۆ سلەیمانی کوری عەبدولمەلیک کە ڕەجا لەگەڵی بووە و هاوڕێی بووە بەهۆی ڕاستکردنەوەی، دەسەڵاتدار بووە، بەڵام لەبەرێ ڕەجا زانایەک خواناسێک متەقیەک بووە، ئەم تەقواکاری ئەم چاکەکاری ئەمیان بۆ بە پاڵپشتی کتاب بوو ئەم بەرپرسە. بۆیە زۆر گرنگە مەسئولەکان کاربەدەستەکان لە هەر ئاست و مەکانەتێکدا خۆیان دەبینەوە کاتێکەوە پیاوێکی دڵسۆز دەچێ بۆ لایەن لە ڕوحی دڵسۆزیەوە، لە سۆزیەوە، لە خۆشەویستیەوە، لە محەبەتیەوە کە دەیهەوێ بە پشکی خراپان نەسووتێ ئەو کاتە زانایەک کە قسەیش خێری بۆ دەکا بالەی وەربگرێت، با بەهرەمەند بێ لە هاوڕێتیەکەی، با بە هاوڕێی بگرێ لەبەرەوەی دڵسۆزی هەر بەرپرسێک کە بەس بەڵێی بۆ دەکەن، بەس ئۆباڵی بۆ دەکێشن مەرزنی، ئەوانە هەموویان دڵسۆزی بن. بگرە ئەوە دڵسۆزیەتی کە خەتاەکانی هەڵەکانی و هەروەها ڕێگا ڕاستەکانی بۆ دەخاتە بەردیدا. بۆیە ئەم کاربەدەستە کاتێکەوە ڕەجا زانە خواناس و ساڵح دەبێتە هاوڕێی ڕاستی دەکاتەوە لە زۆرێک لە چەوتیەکان و لە هەڵەکانی خۆی. ئەمجا ئیبن مەسعود ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ ما من شەیئین ئەدل على شەیئین ولا الدخان على النار من الصاحب على الصاحب. دەفەرمێ هیچ شتێک ئەوەندە دەلیل نییە بۆ شتێکی تر، تەنانەت دووکەڵیش ئەوەندە دلیل دەلالەتەی بە قوت نییە لەسەر بوونی ئاگر وەکو هاوڕێ لەسەر هاوڕێ. بۆیە شاعیر قسەیەکی لە شیعرێکدا دەفەرمێ عن المرء لا تسل وسل عن قرينه فكل قرين بالمقارن يقتدي اذا كنت في قوم فصاحب خيارهم ولا تصحب الارض فتردى مع الردى. دەفەرمێ هەر کاتێک دەفەرمێ لە خەڵک مەپرسە، بتوێ خەڵک بناسی لە خەڵک مەپرسە چۆنا، وسل عن قرينه لە نزیکەکەی سیر بکە، سەیری نزیکەکەی بکە، چی هاوڕێتی، چی هاودەمیەتی، چونکە هەموو کەسێک اقتیدا دەکا و چاو لە هاوڕێکەی خۆی دەکا،
بۆی دەڵ ئەگەر لەناو خەڵکێکدا مەبەستت بوو کەسێک بگری بە هاوڕێی خۆت، ئەوە باشترینیە بکە بە هاوڕێت. ولا تصحب الأرض فتردى معردا، نكي خراب بكي بهاوري خود لبان او كاتا لقل خراب كدا توش ساقيد دبي دكوي خواره واتا توش توشي انهياري فكري انهياري ايماني انهياري اخلاقي دبي. امزا هاوري باش برزان آوينه واتا چون آوينه وك خوي بشان دا، يعني نا زور جوان دكا لاندازي خود نش ناشرنيش دكا خود چون يو هاي يا غبرة فرمي عليه الصلاة والسلام، المؤمن مرآة المؤمن، إيمان دار آلاني إيمان دارا واتأقر عيب يكتبو أقر كم كوريكتبو حاوريد الصوز زيكتك لسر أساسي إسلام وإيمان كوبوتو لقلب دا عيبا كانت في ضلي وبرجون دي كانت تنانت. أقر بيتو باسي كارت شاكا كاني خوشتي بوبكي، باسي بهرا كاني خوشت بوبكي، حسادت فينابا تشجيعت دكا وهانت ددا وهروان ريكاني سركوتنت بود خاطرو، بلام كسي خراب حزناك تو قد برو سركوتن بروي، حزناك قد تو برو برجي بروي، حزناك هميشة لخوار اوابي تناند لخويندن دا لچاقبون دا وهروها لدولمان دي وكارو كسابت دا لخزماتي دا لپيوندي كومالاتي دا لهاو سرجيري دا هاو ريكي خراب اقبزاني هاو ريكي لغا مالكي باشتي قدر عرقلي دي بودنيتوا، بلام اگر هاو ري باش بي او دەبێت بە دلیلێک بۆ ئەوەی کە لەگەڵ ماڵێکی باش تێکەڵ بێ. جا قیاس کە بۆ هەموو بوارەکانی ژیان هاوڕێی باش مای بەختەوەری ئینسانە. ئەمجا بەهۆی ئەم هاوڕێ باشەوەیەکی تر لە بەرهەمەکان، بەهۆی ئەم هاوڕێ باشەوە هاوڕێی تری باش دەناسی. واتە ئەگەر تو هاوڕێکی باشت ناسی ئەم هاوڕێ باشێت دەبێت دلیل بۆ چەندەها کەسی تر. ئەمەش یەکی ترە لە بەرهەمە جوانەکانی. ئەمجا سەیری دەکەیت لە فەضائیلدا، واتە تۆ ئیکتیفا ناکەی بە چاکی خۆت. سەیر دەکەی بۆ نمونە، تو تا ئێستا بەس نوێژی فەرزت کردووە، بەڵام هاوڕێکەت شەو نوێژی هەیە، هاوڕێکەت قورئان خوێندنی زۆرە، هاوڕێکەت سنەتەکانیشی هەیە، هاوڕێکەت دەچێتە مزگەوت، هاوڕێکەت خۆی لە نەزەر دەپارێزێ، هاوڕێکەت خۆی لە شتی خراب و متابعەی شتی خراب دەپارێزێ. هەموو ئەمانە تەأسیر لەسەر تۆ دەکەن، لەبەرێ ئەوە لە تۆ لە پێشترە بە حوکمی بەیەکەوەبوونتان بحكمي هاو دمي من لغل هاو رمان دا او كات ايما طبعي اوان دا قريب، يعني معقول نياتو لغل كسيك دابي بلا موكو او نبي. بويا في غنبر دا فرمي عليه الصلاة والسلام دا فرمي لو لم تكونوا تذنبون لخشيت عليكم ما هو اشد فيه ذلك اشد من ذلك العجب العجب. دا فرمي اگر يا وقت قناه نكن الا او نبيك ده فرمي اگر ايه وقت قناه ناكن لو لم تكونوا تذنبون لخشيت عليكم او كاتليتان ده ترسام لقناه خرابتر او ايش بريت هلا عجب عجب واتا عجب دو خود بي وابزانيتو لهم كذبه تقواتري. يكيك لو استفادانك انسان لهوري باشي لك اويا هاوريك لتو باشترا ديك او لتو باشتر بو تو توش عجب نابي بدوانيا كاتو ده سيامزقوت دنيا فتح كردوها پێدوانیە کە ڕۆژ جوزی ئەکت خوێندووە یا مانجی خەتمێکت کردووە یا بەدوومان خەتمێکت کردووە، پێدوانە بێ کەوا ئەتۆ زۆر لە پێشەوەی خەڵکی متەفەوقی زۆر هاوڕێکەت بە عەمەلی پیشان دەدا کەو زۆر لە تۆ باشترە، بەڵام واژ ناڵێ بە زمان بەڵکو بە کردار کەواتە تۆ عجبت نامێنێ. یاخود زۆر زەواز زانیوە تەنها کەسێک کە بۆ ئیسلام ماندوو بێت تەنها تۆی، بەڵام کە هاوڕێکەت دەبینی ویشان بە هەمەش لە تۆ خەمخۆرترە لە تۆ سوورترە لە تۆ مزەحیترە بۆ ئیسلام، ئەو کاتە تۆ توش عجب نابی پێدوانی کە هەر تۆ لە مەیدانی کاردایی لە کاری ئیسلامی موسڵمانیەتیدا. بۆیە عوسمانی کوری حەکیم دەفەرمێ ئیسحەب من هو فەوقەک، هاوڕێت کەسێ بکە کە لەسەروی تۆیە لە چیدا فی الدینی و دونەکە فی الدنیا، هاوڕێتی کەسێ بکە کە لەسەروی تۆیە لە دیندا لە تەقوادا لە فەضائلدا و هەروە هاوڕێتی کەسێ بکە کە لە خوارتۆیە لە ڕووی دونیاویەوە واتە لە ڕووی مادیەوە لە تۆ خوارترە و لە تۆ خوارتر و بەرەژێرترە. ئەمجا هاوڕێی باش یەکێک تر لە بەرهەمەکانی ئەوەیە کەوا دەتپارێزێت لە غیابی خۆتدا، واتە کاتێک کەوا ئەتۆ لەوێنی دیفاع لێ دەکا بەرگری لێ دەکا غیبەتت بکرێ دەڵێ غیبەتی مەکەن.
اگر به خرابه باست کرا دفاع لدکا و برگری لدکا و هر وها یکی کتر لبر همکانی اویا کوا خواد بیردخاتا و تا رفیقی باش هوری باش هر ببینینی یعنی هرچی کرداری جوانا هرچی عبادتا هرچی بنداتی هرچی فضائل بیردخاتا و بوی پیغمبری خواد فرمی علیه الصلاة والسلام دفرمی اوانا ولین دفرمی ام کسانا ولین چن اولیاء الله تعالی اذا رؤ ذکر الله دوستکانی خواه چن اوانن هر کبین ران خواد بیردخانوا امجا بونمون عبدالله کری مبارک عبدالله کری مبارک نامی خوی بخوی که پیاوی که خواناسی که تابعین ده فرمید گنجی وها بو ده فرمید بز نو ساوانی عبدالله ببینی با بو ماوی پانزر روش امون گناه هم بونه دکرا توانم بونه دکرا نم دویرا بلای تاوان برم لبر اوی کمون که بهرور بوم لو نوری ده متشاوی ام پیاوی مبارکا بویا موسای کری عقبه ده فرمید این کنتو لألقى الاخ من اخوانی فاکون بلقیه عاقلا اياما ده فرميت والله بس با جيشتنم بيشيك لا برا دين يكانم بيشيك لا هاوري باشو خوانا سكانم ضلبو تسندهان روش عطف وغريزة بسرم دا ظالنا دبو بردام بعقلشي ديني بعقلشي قرآني بعقلشي اخروي بعقلشي قيامتي تعاملم كردو بو ماهو تسندهان روش اولا لبرتي بهوي بهرمن بوني لقل هاوري باش دا ام زهاوری باشی چیکتر لبر همکان دل خوش کرتا و دل خوش کرتا لخوشی دا روی خمتر لخوشی دا زور کس بس تابونه تا لگلتا بس تا تو ناوت هیا اویش هیا اگر اواند نما اویش نامینه بلام هاوری باش وانیا او تا عمری کوری خطاب رضا و رحمت اخوالی بده فرمی علیک با اخوانی صدق تکام وایا که لگل هاوری باش و لگل برای چک دا تعامل بکن فعیش فی اکنافهم فإنهم زین فی الرخا و عدت فی البلا دا فرمی اوانا جوان کاری جیانی تون لخوشی دا و هر وها دل درو استعداد و هز و زیکی تواوی تون لنا خوشی لکاتی بلا دا بوی دا فرمی ابن مسعود رضا و رحمت خواهی لبی لیچه لروجان رحتکان دا لمالوهات دروا با هاوري صحابي كاني فرموشي فرمي أنتم جلاء حزني ايوه لا بري خمكاني منن ايوه الروين روي خمكان مانن ام جا بياوك بداودي طائوت وتي قربانا مشقاريم كا ايش فرموي اصحب اهل التقوى هاوريتي كسيبكا كخواناس والاخوات ترسا فإنهم ايسر اهل الدنيا عليك مؤنى شوك امانة تكليفيان نية امانة شجيرن امانة سادن لجیان ده امانه بارنین بسر توا بگروانه دست بارن بوتو و اکثرهم لکه معونه و هر وها زور هاو کاری جیانی شد دبن زور لگلت ده هاو خم دبن هاو دم دبن هاو کار دبن امزا بهویانه و لقیامتا ترسو خمو بیمو رعب لانسان بارده که بهوی هاو ری باشه و تنال پیغمبر ده فرمی صلی اللہ علیه وسلم خلکانه کن لسر منبری نورین دمتساوکانیان نور ددنوا یغبطهم الانبیاء والشهداء پیغمبران سلامی خوان لبه لگل شهیده کن غبطهان پیده من واتا پیانشتیش عجیب و سرسرماون لم نور اوانا که لسر منبری نورین دارشتون چین اوانا اوانان که لبر خواه پروردگار لدنیا دا اختیریان خوش ویستوا بایش خواه پروردگار دوا یکی دا فرمیه الاخیلاو يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين أمزا أفرمي يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون لساي هاورتي باشا وبند كانم أمرو إيوانا ترستان هيا ناني قراني وخموشي ونار حدبون أمزا إنسان بهرمان دبلان زي خير يان هاوري باش هميش دعاي خير بو براكي دكا في خوش براكي لخوي باشتر بي في خوش هاوريكي لخوي برستر بي في حسادتي بينابا بويا خطيب بغدادي لكتيب تاريخ بغداد لودا باسي طيب كل اسماعيل لك لا مناقب كان لمناقب دا كاتك باسي ام بياو دا ضليش لوشتاني كالجيان الطيب بكل اسماعيل الردا او الشبي كان لخودا بيضل امشو تراك دانا جرسان
اویش که خبری دی بیتوا بیر دکی بیتو که ام ترای ام شودانه گرستان دو چیا اوه یک هوا 300 هاوری هیا ناوی هر 300 هاوری که